سڵاوی خوای گەورەتان لێبێ، من دکتۆر سامان ساڵح فەخرەدین پسپۆڕی نەشتەرگەری گورچیلە و کۆئەندامی میز و پرۆستات، بە بۆنەی هاتنی مانگی پیرۆزی ڕەمەزان لە زنجیرە باسێکی بەرنامەی ڕۆژوو تەندروستی لە تاوەری تەندروستی سمارت لە ئەڵقەی یەکەمدا چەند بابەتێکی گرنگتان پێشکەش ئەکەم سەبارەت بە تەندروستی گورچیلەکان و کۆئەندامی میز و پرۆستات. بەڕێزان وەک هەموومان دەزانین گورچیلەکان هەڵدەستن بە چەندین کاری گرنگ لە لەشی مرۆڤدا، لە هەمویان گرنگتر پاککردنەوە و پاڵاوتەکردنی خوێنە لەو پاشەڕۆیانەی کە لە ئەنجامی میتابۆلیزم و چالاکییەکانی لەشەوە دروست دەبێت. بۆ پاراستنی ئەم گورچیلانەمان لە نەخۆشی پێویستە بە شێوەیەکی تەندروست چاودێری گورچیلەکانمان بکەین. بە تایبەتی لە مانگی پیرۆزی ڕەمەزاندا کاتێک کە هەر کەسێک لە ئێمە بۆ ماوەی 14 سەعات بە ڕۆژوو دەبێت و خواردن و خواردنەوە ناخوات، ئەمە دەبێتە هۆی کەمبوونەوەی شلەمەنی لە لەشدا و کاری پاڵاوتنی گورچیلەکان کەمێک گران دەبێت. بەو هۆیەوە ئێمە پێویستە ئەوە بزانین کەوا لە مانگی ڕەمەزاندا تەندروستی گورچیلەکانمان کارێکی گرنگە و ئەبێ چاودێری بکەین. ئەویش بەهۆی بەوەی کەوا خواردنەوەی ڕێژەیەکی زۆر لە ئاو و شلەمەنی بە تایبەتی لە دوای ڕۆژوو شکاندن و هەروەها لە دوای بەربانگ. نەخواردنی ئەو خواردنانەی کەوا ڕێژەیەکی زۆر سوێری تێدایە کە ئەمە ئەبێتە هۆی خەستبوونەوە و چڕبوونەوەی خوێن و هەروەها گرانکردنی پاڵاوتنی خوێن لەلایەن گورچیلەکانەوە و هەروەها زۆر خواردنی پرۆتین لە دوای بەربانگ و لە پارشێودا دەبێتە هۆی گرانکردنی کاری گورچیلەکان و پاڵاوتنی خوێن لەلایەن گورچیلەکانەوە. کەواتە لە مانگی ڕەمەزاندا ئێمە پێویستە چاودێری تەندروستی گورچیلەکانمان بکەین بە خواردنەوەی ئاو و شلەمەنی بە شێوەیەکی یەکسان لە دوای بەربانگ هەتاوەکو پارشێو و ئەو ڕێژە ئاو و شلەمەنیەی کە ئەیخۆینەوە دابەشی بکەین بەسەر ئەو کاتژمێرانەیە کەوا ئەکەوێتە نێوان بەربانگ و پارشێوەوە و هەروەها کەمکردنەوەی سوێری لە خواردنەکانمانە و کەمکردنەوەی پڕۆتین و ئەو خواردنانەی کە پڕۆتینی زۆریان تیایە وەکو گۆشتی سوور و پاقلەمەنیەکان و هەروەها کەمکردنەوەی ئەو خواردنەوانەی کە پێی دەوترێت خواردنەوە گازیەکان وەکو بیپسی و کۆلا و ئەو بابەتانە. بەم شێوەیە ئەتوانین تەندروستی گورچیلەکانمان بە شێوەیەکی جوان بپارێزین لە مانگی پیرۆزی ڕەمەزاندا. بەم شێوەیە هاتینە کۆتایی ئەڵقەی یەکەم لە زنجیرە باسی ڕۆژوو تەندروستی، بە هیوای لەش ساغی بۆ هەموو لایەک، خواتان لەگەڵ.